زردك السوران اسمي ندرێن
ايوه زور كده
خاطر ما داخل بس بصراحة
حافظ ما وصل سپاس بۆ خوای گەورە ئێمە وەکو یاریزان یانەی هەندرین ئێمە هەموو کات لە دەرەوە یاریگای خۆمان ناو یاریگای خۆمان ئێمە هەوڵی سێخال یاریەکە دەدەین الحەمدولیلا ئێمە فەرێقێکی باشمانەیە هەم کە ئەعدادمان باش بۆ هەموو شتێکمان باشوە ئێمە یاریەکان تریش ئینشاڵڵا هەر محاوەڵە دەکەین لە پێشەنگی خولەکە بین و بەردەوام دەبین لەسەر کەوتن ئینشاڵڵا ئەکید لە ئاستی خۆمان ڕازی و ئینشاڵڵا یاریەکان ترێشتە باشتر دەبین سەرەتا بەخێرات نیێو دەکەین بە ناوی خوای گەورە بەڕاستی یاریەکە بۆ ئێمە پێویست بوو کەسی خاڵ یاریەکە بەدەستبێنین چونکە ئێمە لە ڕیزبەندی پێشەوەین وتوانیمان ئێستا بینەوە سەر سەداڕی خولەکە و ئێمە ئەگەر بمانەوێ لە ئەگەر بمانێم نافسە بکەین تا دووە چرکەکانی خولەکە دەبێ ئێمە لە ناو یاریگای خۆمان بەڕاستی سێ خاڵە دەست نەدەین و ئەمڕۆ یاریەش ئێمە لە سەرەتاوە توانیمان دوو گۆڵ بکەین کە ئەمە یاریەکەی بۆ ئێمە ئاسان کردو توانیمان سێ خاڵی یاریەکە بە ئەنجامێکی گەورە بەدەستبێنین سوپاس بەخوا